بابەتەکە ئێمە لەسەر کاریگەری تەکنۆلۆژیای میدیا نوێ لەسەر دیبلۆماسیەتی ڕاگەیاندن لە هەرێمی کوردستانە. ئەمە یەکێکە لەو پێشنیازانەی پێش ئەوەی پوختەی بابەتەکە باس بکەم، لەو پێشنیازانەی کە لە توێژینەوەیەکی پێشووتری خۆمە کە ئەمە لەگەڵ دکتۆر هەرمەنە کردوومانە، پێشنیاز توێژینەوەی پێشووەکە توێژینەوەیەکی مەکتەبی بوو لەسەر تێگەیشتن لە دیبلۆماسیەتی میدیایی بە عمومی کە چۆن باس کراوە. ئەمە وەکو پرۆژەیەک لە مێشکی منە وەکو بڵێ گەڵاڵە بوو کە ئیش لەسەر دیبلۆماسیەتی میدیایی بکەم. یەکەم توێژینەوەکە بەوە دەستی پێکرد هەر پێشنیازی خۆم توێژینەوە بکرێت لەسەر دیبلۆماسیەتی میدیایی، بەڵام لە ڕوانگەی ئەکادمیان لە هەرێمی کوردستانە. ئایا ئەکادمیانی بواری میدیایی چۆن ڕوانگەیان چۆنە بۆ دیبلۆماسیەتی میدیایی؟ ئەو گۆڕاوەی کە بۆمان باس کرد، بۆمان زیاد کردووە کاریگەری تەکنۆلۆژیای میدیای نوێیە لەبەر ئەوەی فعلاً لە میدیای کلاسیکە ئەم ڕوانگەیە جیاوازە بۆ دیبلۆماسیەتی میدیایی. بەڵام میدیای نوێ کە بەشێکی سەرەکی ئەمە لە سۆشال میدیایشمان لەسەر کردووە، ڕوانگەکەی جۆرێکی ترە. پێشنیارێکی ترێکی شڵا دوای ئەمەشە بێتەوە بە توێژینەوە بۆ تەواوکردنی ئەو توێژینەوەیە. ئەمە ئەسلوبی توێژینەوەی عیلمیە بە زیاتر کە ئیشەکە لەسەر ئەوەی کە سلسلەی توێژینەوە بێ کە ئێمە بچین بە شوێنی تا بزانین نەگەی نەکوێ، ئەویش ڕوانگەی ئەمەلی میدیایە بۆ دیبلۆماسیەتی میدیایی کە دامەزراوە میدیایەکان نەگرێتەوە. بۆیە لێرە لەم توێژینەوەیە نمونەکەمان لەسەر خەڵکی ئەکادیمیە بخصوص مامۆستایانی زانکۆ و بەشی ڕاگەیاندن، ئەوەی اختصاصی ڕاگەیاندنیان هەیە. ئێمە لە نێو زانکۆ حکومیەکانە کردمان کە 90 وردەیەک مامۆستامان هەیە و ئەوەی کە بەدەستمان گەیشتووەتەوە بەپی فۆرمە کردوومانە 74 مامۆستایەوە. بزانم کە ئێمە ئیشمان لەسەر کردووە ڕوانگەیان لە کۆمەڵێک خاڵ و پرسیارە بەرگرتووە. ئەمە وەکو پوختەکەی و پێشینەی تری فعلاً ئامانجی من وەکو پرۆسەکە کە دەستم پێکردووە جیاوازە لە ئامانجی ئەم توێژینەوەی. ئەمە بەشێکە لەو ئامانجەی کە من ئەمەوێت لەسەر دیبلۆماسیەتی میدیایی ئیش بکەم و زۆر خۆشحاڵیش بووم کە لەم کۆنفرانسیا چەند بابەتێک تر لەسەر دیبلۆماسیەتی میدیایی کراون و بن بە توێشێکی علمی بۆ من کە بتوانم ئیشیان لەسەر بکەم. بەڕێزان کۆمەڵگەی توێژینەوەکان مامۆستایانی بەشی ڕاگەیاندنە. نمونەکەمان شامە مامۆستایانی بەشی ڕاگەیاندنی زانکۆی سلێمانی و ئامڕاستی توێژینەوەکەشمان فۆرمێکی راپرسیە یان بڵێم راپێویە بەسەر ئەو مامۆستایانی کە وەکو نمونەکە وەرمان گرتووە. ئامانجی سەرەکی ئەم توێژینەوەیە خۆی لە چی ئابینێتەوە؟ خستنە ڕووی کاریگەری تەکنەلۆژیای میدیای نوێ لەسەر گەشەپێدانی دیبلۆماسیەتی ڕاگەیاندن لە هەرێمی کوردستانە. ئایا فعلان سۆشال میدیا هاوکار بووە بۆ گەشە سەندنی دیبلۆماسیەتی میدیایی؟ ئەم چەمکە بەڕێزان وەکو مامۆستا ڕێبەر باسی کرد فعلان چەمکێکی تازەی وەکو چوارچێوەی عیلمی، بەڵام وەکو چوارچێوەی ئەمەلی چەمکێکە پێشتر لە جەنگی جیهانی یەکەم و دووەمی شاکاری لەسەر کراوە و چەمکێکە کە وڵاتانی زلهێستنانەت بەرامبەر بە کوردیش گەلی کوردستانیش بەکاریان هێناوە، وەکو ئەو میدیا بەریتانیانەی کە لە سەردەمی دەسەڵاتداری استعماری خۆیان ئیشی لەسەر کردووە لە هەرێمی کوردستانە پێشکەوتن و ئەوانی تریش، وەکو فەڕەنسیەکان، وەکو ئەمریکیەکان کە ئەمانەش هەم گۆڤاریان هەبووە ئیشیان لەسەر کردووە. ئێمە ئەمانەوێ بزانین لە دیدی مامۆستایانەوە ئایا فعلاً میدیای نوێ یا سۆشال میدیا کاریگەری هەبووە لەسەر گەشە سەندنی ئەمە؟ ئامانجێکی لاوەکی تریشمانە سەرو ڕادەی کاریگەریەتی پەیامەکانی میدیای نوێ لەسەر کاری دیبلۆماسیەت لە هەرێمی کوردستانە. مەبەستمان لەوەیە کە ئایا ئەو پەیامانەی لە میدیای نوێەوە لە سۆشال میدیاوە ئاراستە ئەکرێن هاوکارن بۆ کاری دیبلۆماسیەتی حکومەتی هەرێم؟ توانی ویانە پاڵپشت بن؟ ئەمە میتۆدی توێژینەوە و میتۆدی توێژینەوەمان ڕووپێویە. کۆمەڵگەی توێژینەوەمان مامۆستایانە، سامپڵی توێژینەوەمان گشتگیرە بۆ مامۆستایانی زانکۆ و ئامڕازەکەشمان فۆرمێکە. لە ڕووی تیۆریەوە ئەمە باسی ئەمەمان کردووە زیاتر لەسەر چەمکی دیبلۆماسیەتی میدیایی ئیشمان کردووە. یعنی ئەوەی کە زۆر گرنگە ئێمە لە ڕووی تیۆریەوە ئیشمان لەسەر کردەوەیە کە دیبلۆماسیەتی میدیایی لە سەردەمی ئێستایە بەبێ پاڵپشتی ڕایگشتی ناتوانێ کارێ بکا، ناتوانێت جێگەی خۆی بگرێ. یعنی ئەگەر بتوێ لە ڕووی کونسوڵخانەتەوە لە هەر وڵاتێکا لە بواری فەرهەنگی ئیقتصادی سیاسی ئیش بکەی، ئەگەر نەتوانی ڕایگشتی ئەو وڵاتیەتەوە ئیشی لەسەر بکەی بجوڵێنی بەو ئاراستەی کە تۆ ئەتەوێ، ناتوانی ئەو پەیامەی کە هەتا لە ڕووی دیبلۆماسیەوە جێبگرێ لەو شوێنەی کە هەتا، بەڵکو بەربەستی بۆ دروستە بێ. باسی دیبلۆماسیەتی میدیایی کراوە لە ڕووی تیۆریەوە، باسی ئامانج لە دیبلۆماسیەتی ڕاگەیاندن کراوە و باسی دیبلۆماسیەت و پەیامی میدیایی
او هاو بشي كلبين يانا هي او كوماكيو هاو كاري كلبين يكتري اكلي بتار عديك ودي كرا لروي عمليه وا اما سامبل كمان حفته او بينش كاس ولا مي دعوه تو ك سي في كسي لرغزي نيرو تشلوتشار كسي لرغزي ميا نتیجش شتی کیوا داره که کاوانی که لرگز ایمن باشتر ولی می فرم کنه دنو زودتر بدم اوین یا اوی کاتی هم زودتر لبردم آیا یا هر شتی کی تره اوان زیادتر ولی می امه اندارد ما مثلا نیزان کش لصدا 28 ماستر بوا و لصدا 72 دکترا اوانی که ولی می اندارد اشنایی هم با راگندنی نوی لصات شوشش زور زور آشنا بون سیوسی زور و تارادیک لصات شوشش تارادیک تا کمتر لصات ششو آواش قبل هیچ آشنایی نیم لصام پلاک منا وجودی نیه یعنی آشنایی در رجی کی برزه باورم دانوا بکاری نانی امیش در رجی کی برزه ال بکاری نانی کس من نیه که بکاری نه نابه و تکل نبی با سوشال میدیا اوی گرینگ ایم الان پرسیانو پرسیارانو تو اینو من روانگی ماموسان ور بکنیم. لری فرهنگی و راجعانی کردی لری سوشال میڈیا تو اینو تیپی امی فرهنگی رون باورگران فرهنگی کردی رون باورگران بگینه. ورگران لیره همیشه ما بس منوانه که ایم امانوی ایشی دبلوماسیان لگل آب. یعنی ما بس من لجماوری داره ویا نک جماوری هریمی کردستان. آیا سوشال میڈیا کردی تو اینو تی فرهنگی وحدتی فرهنگی یان پیامی کی فرهنگی کردی و در او بگینه خو اگر من نگینه تو لروی فرنگی و نتوانی پروسه دیپلماتیک خود لبه جب جب رژی امریکا توانی تیانا رژی کی فعلا برز لوی ک نیتوانی و سوشال میدیا کردی پیانی سیاسی ها شوی گاندو دیسن رژکی بدا خو رژی کی نرینی ک برز لوی ک یا بدگمان گانو تیان نیگان و شتیک معنی تعصب لنزور گاندو سوشال میدیا کردی شناسی نتوی رون و هاوشوی یکتری گیاندو اویش بداخل و نتیجه که باشنیه لو اوی که ما معنوی سوشال میدیا کردی بنا ما کمال آشکانی کمالگی کردی وقت خوی برونی نیشان داوا امانا همون نتیجه کن برزن ام پرسیارانی که اما همانا نامه همون بخشون وقتان بیا بگرم ده پرسیارا که روانگی ما مثال من لیور گرتوا او نتیجه نی که همانا بشه کی کمیلم پرسیارانه ایم از سوشال میڈیا تو آنیویتی هاو کار به بو پروسی دبلوماسیت دبلوماسیتی بابلن حکومت لده روا همیشه ریگر بو بربزد بو لبردم او پیامی او کاری که دبلوماسیت لده روا حکومت او بی که سوشال میڈیا بجورک لجورکان بربزد و لبردم اما یا او نتیجه نی که پی اگین لی ریا برزن ایم زور نتیجه کن یکی لوانی که اتوانم وکو پیشنیاری آین دجویل موایه که لأجندا يعني لاستراتيجو آمانجي دامزرا وميديا كان شتيك نابيني تو بناوي كار كردن لبينا وقشسني دبلوماسية دولتي يعني دبلوماسية ميديا بوها وكاري دبلوماسية دولتي أتوانين وكو بيشنياس كبياني كينا وياك إيه ما أبي إيش لسروب كن آية لأجندا يعني لاستراتيج آمانج ديدجاي دامزرا وميديا كان معنا شتيك هي بناوي كار كردن بوقشسني دبلوماسية يعني بوها وكاري كردن دبلوماسية فعلا نية أما کیشی کی سرکیه که به کیشی توی جنوی آینده که دبلوماسی اگر بلند دبلوماسی توی حکمت بونه اتوانی و ایش بکه اتوانی یکی اگر لهو کارکانی بلند ایم میدیا پالپشتی نبوا و حکمت خوی نیتوانی و ایش لسر و بکه که میدیا پالپشتی بکه یعنی به میدیا پالپشتی کارکانی بکه وکو بنامه دبلوماسی که کاری لسرکه دلنیام همو تنزانن که میدیای بریتانی لسر دمی دایر کاری خویا لهر شوینک اولا به میدیا پالپشتی بو خو پیا کرد بو بتوانه فرانسوی و دیپلماسی کانی تری کاری لسرب کا که اگر میدیا نه به تو یکم نه توانی راگش چیک درست کی دوم نه توانی کارکت وک خو و کوی که ته ایشی لسرب کی ابه به میدیا پالپشتی بک اما چکان در انجام مکان بو بورن که اما کلته کان لره بس من کرد دیپلماسی تی راگندن لګل قشیر راگندن نه دان نه توانی و تریب قشب کا یعنی نیتوانی و میدیا هاوکاری دبلوماسیت بله هرمی کردستانه.
لروی بنمای پرستنی اسایشی نشتیمانی کمالاتی میدینوی تا راده ای که کم توانیوتی هاوکاری کاری دبلوماسی بید بر راده زیادر راگانو پیامکانی وقت بربستی گشه پیدانی دبلوماسی کاریان کردوه و همیشه بربست بون لبردم اوانی که کاری دبلوماسی هم کردوه لروی عبوری و وقت بنمایی که کاری دبلوماسی پیامکانی میدینوی زور بکمی توانیوی کاریگری لسر گشه کاری دبلوماسی بکن یعنی نیان توانیو که و بکن دبلوماسیتی میدیایی هاوکاری بنمای ان فرانسیپا کانی دبلوماسیت به لروی آبوریو لروی فرنگی و کلتوریو دیسانو پیامکان یک گرتوانن نین اما که امه میشه که شما معنی که فرنگ من برولناو چونه چه یا فرنگ من هجمونی لسره اما بشه که چیه؟ بشه که میدیا بربست ولا بروی که تو بتوانی لدره و کار لسر فرهنگی خود که کار لسر گشه پیدانی فرهنگی خود که همش به نمایه که دبلوماسیتی گشتیم سوشال میدیای کردی لگنی پیامی سیاسی سرکوتو نبو نیتوانی و یک گرتوانه کار لسر پیامی سیاسی بکن برزن که من الان سوشال میدیای کردی مبستم لم میدیا فرمی کن به تعاوین نیا بو الان دیدگای میدیای فرمی بو دبلوماسیتی میدیای یعن هاوکاری دبلوماسیتی نتویک جوازه اوی که لولاتان ها پیامی میدیایی با دروی ولاتا کن اوی که لیران ها با بیرون مرزی دروی مرزی ایشی لسرکن لطرکیه با امان شیوا لولاتانی تریش پیامیان جواز با دروی خوین اما امان نیا لفرمیه امان نیا که حتی اولاترکا لسوشال میدیایی نمان بی بای ناتوان بلین هاو کاری دبلوماسیت با لبروه بشک لوی که کرد نیتوانی و وکو کاری دبلوماسی خوی لهمو بنمکانه و چسباندنی فرنگی بکه هاوکاری بنمای آبوری به هاوکاری بنمای سیاسی به بشکل استوی میدیایه میدیا بشکی فرمیه که بشکی شو سوشال میدیایه که هیتی یعنی بشک ملت خوی نیتوانی و هاوکاری او به یعنی حکومت نیتوانی و کار لسر و بکه که آراسی پیام میدیایه کنی اما به اما نتیجه گشتی توی جنوکی اما بو که بشک به لنتیجه او پروسهی که کاری لسرکین چه منو چه دکتورا هرمن امانه ایش لسرم بکن خوشحالم باش که مسئله چم کی دبلوماسیتی میدیای استا چوت نیو توی جنوکانی دکتورا و بطایبه دکتور یحیی که خونکاری دکتورا هی و اگه دارم ایش لسر امانه اکن بوی بتوانین فعلا همو من وقت لم توی جنوش ایشی لم کنفرانسش ایشی لسر کراوا دکتور راست که دکتوریش بله بله دکتوری شیعتی که فعلا چم که کنویه لچوارچوی زنستی ها زرس پاس آنکم